دەنگێکی ئەوسای تەبعەن لە ئێستا چاتر، سەوتێکی بەقوەتر، وتی ئافەرم بەخێر بێتەوە، ئەمە ئەحەی ناسرا نەبوو، ئەو وەستا عەبدوڵایە، وتم وەستا عەبدوڵا ئەحەی ناسر دەنگی خۆش بووە و تەعریفێکەن و تۆ قەیناکە من وتومە، وتی کاکە ناڵێم دەنگ بەقەی ئەو خۆش بووە، فەقە مقام و هەڵسانەکە کە لەم قەیسەریە ئێستا وتوتە بەم ئێوارەیە، ئەویش دوکانێ لەو سەرەوە بوو، کوڕێک ڕەفیقی بوو عەینی خۆی گۆرانی ئەگوو بەڵاوە هەوتای ئەوی نەیەکرد. هاتن ئێواران بەنگیان ئەخوارد حەشیشە. وتی عەینی تۆ لە پرێکا چریکەیەکی ئەکرد مقامێکی ئەگوو چوێلەکە ئەهات ئەوەستا. ئەمەنگە دەنگی خۆش بوو. ئەوە لەو بارەیەوە کوتومە حەی ناسر. لە سێ عەسکەریش دەنگی خۆشتر بووە لەو پیاوەم ئەوە بیستووە. خاڵە عوسمان جان من کاک عارفی کاک عارفی ئوتوچی هەیە بەسەرهاتێکی ئەو هونەرمەندە میلیە ئەحەی ناسڕی بۆ جەڕێنێتەوە ئەڵێ گوایە ساڵێکیان لێرە زۆر بێتاقەت دەبێ و ئەچێ کەشکۆڵێک ئەکاتە شانی و بەرەو ئێران ملەنێ. بەڵێ من ئەزانم ئەوە. کە ئەچێتە تاران لەوێ ئەڵێن گوایە وەختی عاشورا و شتی وا بووە ئەم شیوەنی حەسەن و حسەین و ئەو شتانە بووە. واقیعی ڕاستە وا بووە. کابرایەک دانیشتووە سواڵ بکا فەقیرە سەیری کردووە بە دەنگەوە ئەو شتانەی خۆیان ئەڵێ کە بۆ محەڕەم ئەوترێ. ڕاست دەکا. هیچ کەسێ پارەی نایەتێ ئەڵێ داوای ئیزن لە کابرا ئەکا ئەو دەسڕەکە لە بەردەمی خۆیا دائەخات ئەم دەست ئەکا بە خوێندنی ئەو شتانە بە دەنگە زوڵاڵەکەی خۆی ئەڵێ وەختێک ئەزانێ پارە یەعنی بە هەر چوار لای کابرایە ڕاستە. ئەڵێ دواییش هەموو پارەکە کۆ کاتەوە یا بە کابرای فەقیر کابرا سەری ئەسوڕمێ لە ئەڵێ کاکە من لە ژیانما پارەم نەویستووە ئەنجا ئەڵێن قەت بە پارە گۆرانی نەوتووە لە هیچ کۆڕ و مەجلسێکا بەڵێ ڕاستە ئەو شتە ڕوویاوە بووە هەتا کە بۆ منیشیان بەحس کردووە ئینجا چۆتە ئوتێل کوڕەکە کوڕێکی لەگەڵ بووە کابرا جوانچیلە وتوێتی لە چ ئوتێ ئەو ئوتێلە باوکی ئەو کوڕەش کەوا ئەم کابرایە کە بڵێین گۆرانی کوتۆ کەس شتی ناوەتێ برایەکی ڕەئیسی فیرقەی مۆسیقای چاغڵی ئێران بووە ئیتر کە پێیان وتووە ساون بە زۆر بردوویانە و لەوێ دایان ناوە و گوێ لێیە ئەیگێڕنەوە کە خۆی گێڕاوێتەوە بۆ ڕەفیقی خۆی وتوێتی لە مەجلیسەکە تاقەتم نەبووە بڵێم بەس کوڕێک وتوێتی چاکی کوتۆ بە دڵم بووە ئەحەی ناسر وتی ئیتر جگەرەیەکیان بۆ ناردم و جگەرەیەم خوارد سەرم گەرم بوو حەشیشە وتی پێم گوو ئیتر تەقدیمی شایان کردم یانی وابوو ئەحەی ناسر مەعنای ئەوەیە ئەحەی ناسر مقابیلی سێ عەسکەری کردووە. ئەگەر لەو دەنگیشی خۆشتر نەبووبێ کەمتر نەبووە. فەقەت مەسەلە شت ڕۆژە ئێستا مەخسەد هەموو شتێک دەورە بینە من لە ساڵی 948 تا هەتاوەکو نیە دەوری شەستەکانیش 65یش هەر دەنگم باش بووە مقاومەتم هەبووە بەڵا ئێستا ئەوە تا تەواو تازە عومرم 71 ساڵە و هەر وا ئەتوانم. خاڵە عوسمان جان ئێمە ئەمانەوێ لە ڕێگەی ئەم بەرنامەیەوە ئەوە ڕۆڵی بەڕێز کاک جەلالی حاجی ڕەشی قەمچوغەیی لە یاد نەکەین چونکە بەڕاستی ئەگەر کارەکانی ئەو کاتە کامێرا و هەرەو جۆرە کامێرەی هەبوو هەرەو ئیمکانیەتە کەمە هەبووە زۆر گۆرانی ئێوەمانانی کردوە بە ئەرشیف لەوانە ئەوەی بەڕێز ئەحمەد شەماڵ کە ئەو توانی بیکا بە ئەرشیف. وەڵا باوکم ئەشریفە ئێستا ئەو شیعری ئاغایە کە ئەمڕۆ لەو قەناعەتام من وتومە خۆم حەزیش ئەکەم یەکیکی کە بیڵێ لە منیش باشتر فەقەت ئێستا کەس نەیتوانیوە بیڵێ ئەوە و چەند مقامێکی کە کە بە مۆسیقاوە تەسجیلی کردووە جەلال لە ساڵی 70 شەوێک لە ماڵێ ئەو کردوێتی. یانی ڕۆڵی هەبوو ئەگەر ئەو نەبوایە ئەو ئێستا ئەو ئەرشیفە نەمابوو. بە هەموو گۆرانیەکی منەوە ئەنواعی گۆرانیم بۆ کتووە بۆ خۆی هەمووی لە لای ماوە هەتا گۆرانیەکم هەیە لە 56 ا وتراوە بەڵێ نەختێ لێی پەڕیوە ماوە ئەو گۆرانیەیش کە ببینرێ مقامێکی دەشتە. بەڵێ. ڕەنجی گوڵ بووی بولبول کشید و ئای دوست. ڕەنجی گوڵ بولبول کشید و عەتری گوڵ را باد بود.